بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلقه محمد وعلی آله وصحبه اجمعین اما بعد. بەڕێزان، مامۆستایان، خۆشەویستان، لە بەرنامەی ڕابردوو لەسەر ئەم بابەتەی کە باسمان کرد، گوتمان ئیمامی مسلم لە پێ شەش لاپەڕە دێتن ڕەدی یەک لە ڕەئیەکانی دەدەتەوە کە لە بوو قەبووڵکردنی حەدیس و ڕەتکردنەوەی حەدیس و دیفاع لە ڕەئی جمهوری زانایانەکە، وەکو باسمان کرد کە ئەویش بریتییە لە ڕیوایەتی معنعن، با بڵێن حەدیسی معنعن، کە وەکو گوتمان زانایان، جمهوری زانایان دوو مەرجیان داناوە، گوتیان ئەم حەدیسە با معنعنیش بی، با بڵێن بە متصل حسابە. طبعا جگای لەوەی کە دەبی ڕاویەکە مدلس نەبی، دەبی تەدلیسی نەکردبی، دەبی لە عەسری ئەو کەسە ژیابی، یعنی ئەم دوو کەسە کە حەدیث لە یەکتر وەرەگرن دەبی لە یەک سەردەم ژیابن و لیقاءەکە ممکن بی ڕووی دابی لە نێوانیاندا لە ڕووی مەکانی. طبعا لە ڕووی زەمانی گوتمان دەبی لە یەک عەسر ژیابن، لە ڕووی مەکانیش دەبی ئەم دوو کەسە دەبی یان لە یەک وڵات بن یان لە دوو وڵاتی دراوسێ بن، لە جێیەک بن بڵێن هاتوچوو کرابی لە نێوان ئەم شارانە، ئەم وڵاتانە، یعنی لیقاءەکە ممکن بی. بەڵام گوتمان ئەو دێتن ڕەدی ئەو ڕەئیە دەدەتەوە ئەوانەی کە دەڵێن دەبی لیقاءەکە ثابت بی، ئەگەر لیقاءەکە ثابت نەبی کەواتە حەدیسەکە چییە؟ ضعیفە و منقطعە و پچڕانی تێدایە. طبعا بەڕێزان، ئەم قسەیە ئیمامی مسلم زۆر بە توندی ڕەدی دەدەتەوە، وەکو باسمان کرد بە دوور و درێژی لە بەرنامەی ڕابردوو و لە بەرنامەی ئێستەش و لە بەرنامەی داهاتووش، یعنی وەکو گوتم زۆر بە تەفسیلی بە دوور و درێژی ڕەدی دەدەتەوە و حتا ناوی لێ دەنێ کە ئەمە قسەیەکی نەک بەس فاسدە و باتڵە و بێ بنەمایە، دەفەرمی قسەیەکی محدەثە، یعنی مخترعە، قسەیەکی داهێنراوە کە کەس نەیگوتووە و هیچ زانایەکی معتەبەر ئەو ئەم قسەیەی نەگوتووە. طبعا بەڕێزان، لەوانەیە لێرە بڵێن باشە چۆن دەکرێ ئیمامی مسلم ئەم قسەیەی فەرموویتی لە کاتێک کە ئێمە دەزانین بخاری و عەلی بن المەدینی کە یەکەکە لە گەورە شیوخی ئیمامی بوخاری، هەردووکیان کە گەورە زانایانی حەدیسن، ئەم ڕەئیەیان هەیە کە دەبی لیقاءەکە ثابت بی. ئەدی باشە چۆن ئیمامی مسلم ئەسڵەن بەو شێوازە بە توندی؟ حتا بۆیە لێرە هەندێک لە زانایان دەڵێن مەبەستی ئیمامی مسلم ئەوەیە کە ئیمامی بوخاریە کاتی کە ڕەدی دەدەتەوە، بەڵام زۆر لە زانایانی تر دەڵێن نەخێر، مەبەستی ئیمامی مسلم وانیە، ئەسڵەن لە ئەدەبی ئیمام مسلم زۆر بڵێن دوورە کە بێتن ڕەدی شەیخی خۆی بدەتەوە کە ئیمامی بوخاریە، یان وەکو گوتمان ابن المەدینی کە ئەوانە گەورە ئیمە حەدیسن، و ناوی لێ بنێ کە قسەیەکی داهێنانە کە کەس نەیگوتووە و بەو توندیە ڕەدی بدەتەوە. ئەدی چۆن مەسەلەن ئەدی لێرە مەسەر ئیمامی مسلم دەفەرمی ئەسڵەن ئەگەر بگەڕی بە شوێن قسەی زانایان هیچ زانایەکت دەست ناکەوی کە ئەم قسەیەی گوتبی. ئەدی چۆن با بڵێن جەمع و تەوفیقەکەین لە نێوان ئەمە؟ بەڕێزان، حەقیقەتەکە ئەوەیە کە تەنانەت ئیمامی بخاری یان ابن المەدینی ئەمە وەکو مەنهەجێک نەبووە، یەعنی کە وەکو بڵێن ڕەئیان وابی کە ئیلا دەبی لقاءەکە ثابت بی و ئەگەر ثابت نەبی ئەم حەدیسە ئەسڵەن زەعیفە. نا، تەنانەت ئیمامی بخاری ئەم مەرجەی داناوە، بەڵێ ئەم مەرجەی داناوە، بەڵام دایناوە تەنیا لە صحیحی خۆیدا. یعنی مەسەلەن ئیمامی بخاری دەیان کتابی تری هەیە. مەسەلەن ئایا ئەم مەرجی ثبوت اللقاء لە هەموو کتوبەکانی تری ئیمامی بوخاری، لە حەدیسەکانی ئیمامی بوخاری لە کتوبی تر غەیری صحیح، ئایا پەیوەست بووە بەو مەرجە؟ بە تەئکید نەخێر. ئیمامی بوخاری وەکو زیادەت احتیاط، یعنی ویستیتی ئەم حەدیسانەی کە هینایتی لە صحیحەکەی خۆی نەک تەنیا صحیح بن، بەلکو وەکو زانایان دەفەرموون ان تبلغ الدرجە العلیا من الصحە، بگەتە ئاستەکی زۆر بەرز لە سەحیحی. بەڵێ بە تەئکید، بە تەئکید ئەگەر ئەگەر بڵێن لقاء دەبی ثابت بی، سەماع دەبی ثابت بی، ئەمە مەرجێکی ئیضافیە. ئەمە ئەو کاتە حەتمەن ئەو حەدیسانە بە تەئکید زۆر سەحیحترن، بەقوەتترن، بەهێزترن لە حەدیسی کەسانی تر کە مجرد المعاصرە مع امکان اللقاء ئەگەر لقاءەکە ثابت نەبیت. ئەمە مەرجێکی زۆر قورسە، بەڵام حەتمەن ئەگەر لە حەدیسەکدا هەبوو کەواتە ئەم حەدیسە زۆر بەقوەتترە، بەهێزترە، سەحیحترە. بەڵام ئەوە ئەوە ناگەینی کە ئیمامی بوخاری پێی یان ڕەئی ئیمامی بوخاری مخالفی ڕەئی جمهوری زانایانە. پێی وایە ئیمکان و لقاء کیفایەت نییە، نەخێر. تەنانەت ابن المدینی و ئیمامی بوخاری ئەوانیش لەگەڵ جمهوری زانایان پێیان وایە کە شەرتی حەدیسی معنعن جگای لە ئەوەی کە ڕاویەکە دەبی مدلس نەبی تەدلیسی نەکردبی دەبی چ بی معاصرە و مع ئیمکان اللقاء. بەڵام وەکو گوتم کە ئیمامی بوخاری ئەم مەنهەجەی پەیڕەو کردووە لە صحیحەکەی خۆی، ئەمە وەکو زیادەت احتیاط، زیادەت تەقوا، باشە یعنی مەسەلەن مەسەلەن بۆ نمونە من کۆمپانیایەکم هەیە پێویستیم بە کۆمەڵە فەرمانبەرە، دێم کۆمەڵە مەرج دادەنێم، کۆمەڵە مەرج دادەنێم، با بڵێم من پێویستیم بە پێنج فەرمانبەرە، باشە 10 مەرج دادەنێم، 10 مەرج دادەنێم بۆ ئەو کەسانەی کە دێن CV خۆیان پێشکێشەکەن بۆ ئەوەی کە وەریان بگرم لە کۆمپانیاکەی خۆم، من 10 مەرج دادەنێم کە بینیم مەسەلەن کە من ئەم 10 مەرجە پێم کیفایەتە، بەڵکو ئەسڵەن پێنج مەرج کیفایەت بوو، بەڵام ویستم خەڵکەکی زۆر نەهێت کردمە 10 مەرج، بەڵام دوایە بینیم 100 کەس تەقدیمیان کرد وەلەو 100 کەسە هەر سەدیان ئەو 10 مەرجەیان تێدا، ئێ من پێنجم دەوێت. ئەها لێرە من دێم چ دەکەم؟ دێم 10 مەرجەکەی خۆم دەکەمە 20 مەرج، دەکەمە 30 مەرج، بۆ ئەوەی لەو 100 کەسە بە بڵێن ژمارەی سەدەکە بینمە 20 کەس، بینمە 15 کەس، ئەوجا لەو 15 کەسە مقابلەیان لەگەلەکەم، لەو پازدەیەش پێنجیان اختیارەکەم، لە هەمووان چاکتر، هەمووان باشتر. بەڵام معناوی ئەوە نییە ئەوانەی کە من وەرم نەگرتن، ئەوانەی کە CV یەکانم ڕەت کردەوە من وەرم نەگرتن، ئەوانە شایانی ئەوە نەبوون کە یان ئەو مەرجانەیان تێدا نەبوو کە من دامناوە یان من دەمەوێت یان من ڕەچاوم کردووە لە بوو ئەوەی کە فەرمانبەری من لە کۆمپانیای من ئەو مەرجانەی تێدا بوو. هەموو ئەو 100 کەسە ئەو مەرجانەیان تێدا بوو، بەڵام من ویستم لەو 100 کەسە پێنج کەس لە هەموویان بەقوەتتر و بەهێزتر و پێشتر، بۆیە هەستام مەرجەکانم زیاد کرد. یعنی بۆیە لێرەش بابەتەکە ئەوەیە ئیمامی مسلم بخاری عفوان ویستی صحیحەکەی خۆی یعنی ئەوەندە بەهێز بی، ئەوەندە بەقوەت بی، بۆیە ئەو مەرجەی دانا. نەمەعناوێ ئەوە کە ئیمامی بخاری پێی وایە ئەگەر بێت و لقاءەکە ثابت نەبی ئەم حەدیسە ضعیفە، نا، بەڵام ئەو مادەم ئەو خۆی پەیوەست کردووە بەو مەرجە لە بۆ صحیحەکەی خۆی، بەڵام لە خارجی صحیحەکەی خۆی لە کتوبی تر لەسەر منهەجی جمهوری زانایان ڕۆیشتووە، ئەویش منهەجی ئیمامی مسلمیشە وەکو گوتم، ئەویش کە بریتیە لە المعاصرە مع امکان اللقاء. واضحە؟ بۆیە لێرە بەڕێزان وەکو گوتمان ئیمامی مسلم ناوی لێ دەنێ مخترع محدث، ئەوەی ئەو ڕەئیەی هنا، بۆیە دەڵێ فيقال لمخترع هذا القول الذي وصفنا مقالته أو للذاب عنه. بۆیە ئێمە بەو کەسە دەڵێن کە ئەم ڕەئیەیەکی داهێنانێکی هنا و ئەم قسەیە دەکە کە دەڵێ دەبی لقاء ثابت بی، یان ئەو کەسانەی کە دیفاع لەو ڕەئیە دەکەن، قد أعطيت في جملة قولك أن خبر الواحد الثقة عن الواحد الثقة حجة يلزم به العمل. تو خود پێشتر وەکو ڕەئی جمهور زانایانت قبول کردووە کە خەبەری واحد ئەگە بێت و ثقە بی کە لە کەسێکی تر وەربگری ئەویش ثقە بی، ئەمە واجبە دەبی ئیشی پێ بکرێ. ثم أدخلت فيه الشرط بعد، ئەوجا دوایێ مەرجەکی ترت دانا گوتت حتى نعلم أنهما قد كانا التقيا مرة فصاعدا أو سمع منه شيئا. ئەوجا مەرجێکی ترت دانا گوتت وەڵا بەڵام بە مەرجێک دەبی لقاء ڕووی دابی لە نێوانیاندا وەلەو جارێک یان لە یەکتریان بیستبی وەلەو چەند جارێک. فهل تجد هذا الشرط الذي اشترطته عن أحد يلزم قوله؟ هەرێ ئەو مەرجەی کە تو داتناوە ئایا بینیتە کەسەک لە زانایانی حەدیث کە قسەکانیان جێ اعتیبار بی، قسەکانیان بەهەند وەربگیرێ، قسەکانیان مەقبول بی لەناو خەلک لەناو زانایان، ئایا ئەم مەرجە بینیتە لەلای هەر کەسەک هەر زانایەک کە ئەم قسەی کردبی؟ وإلا وإلا فهلم دليلا على ما زعمت، ئەگەر کەس نەبی ئەو قسەیەی نەگوتووە کەواتە تۆ ئەم قسەیە لە خوتەوە ئەو قسەیەت کردووە، داهێنانەکە لە خوتەوە، مادەم کەس نەیگوتووە هەرێ زەحمەت نەبی ئەدی بەڵگەت چییە لەسەر ئەوە؟ کە تۆ ئەو مەرجەت داناوە بەڵگەت چییە لەسەری؟ بۆیە دەڵێ چی؟ دەڵێ فإن ادعى قول أحد من علماء السلف بما زعم من إدخال الشريطة في تثبيت الخبر طولب به ولن يجد هو ولا غيره إلى إيجاده سبيلا. دوای دەفەرمیت خۆ ئەگەر گوتی بەڵێ من ئەو قسەیە لە قسەی زانایەک یان چەند زانایەکم وەرگرتووە لە زانایانی حەدیث، دەڵێن کا زەحمەت نەبی ناوی ئەو زانایانەمان بوو بینە، وەڵاهی ناوی هیچ زانایەک ناتوانی بینی نە تو نە غەیری تو، لەبەرئەوە کەس لە زانایانی موعتەبەری حەدیث کەس ئەم قسەیان نەگوتووە، کەواتە هیچت دەست ناکەویە، مجرد قسەیەکە، وەهمەکە، غەڵەتەکە، ئیدعاءەکە، لە حەقیقەتدا هیچ زانایەک لە سەلەف و لە خەلەف و لە قەدیم و لە نوێ ئەم قسەیان نەکردووە. دوای دەفەرمی چی؟ وإن هو ادعى فيما زعم دليلا يحتج به قيل له وما ذاك الدليل. ئەدی ئەگەر گوتی نا با کەس ئەو قسەیەشی نەگوتبی، با ئەو قسەیە هیچ زانایەکی معتەبەر نەگوتبی، من ئەم قسەیەم گوتووە لەبەرەوە من بەڵگەم هەیە. ئێمە ئەو کاتە پێدانێن کا زەحمە نەبی بەڵگەت چییە؟ دێ پێمان بڵێ بەڵگەت چییە؟ فإن قال، هێ لێرە ئیمامی مسلم خۆی افتراضی دلیلێک دەکە لە بۆ ئەو، دەڵێ خۆ ئەگەر ئەوهای گوت ئەوجا من ئەوها پێ دەڵێم، یعنی پێش چاوەڕێ ئەوە ناکە کە ئەو وەڵامی بدێتەوە، دەڵێ خۆ ئەگەر ئەو پێی وابی کە ئەو شتە دەلیلە ئەمن ئەوها ڕەدی دەدەمەوە. دەڵێ فإن قال قلته لأني وجدت رواة الأخبار قديما وحديثا يروي أحدهم عن الآخر الحديث ولما يعاينه ولا سمع منه شيئا قط، فلما رأيتهم استجازوا رواية الحديث بينهم هكذا على الإرسال من غير سماع، والمرسل من الروايات في أصل قولنا وقول أهل العلم بالأخبار ليس بحجة. ها دەڵێ خۆ ئەگەر گوتی وەڵا کاکە خۆ ئەمە زۆر جار بیستومانە کەسێک حەدیسەک لە کەسێک دەگێرتەوە بە سیغەی عەن و ڕاستەخۆش لێی نەبیستیە بە حەزفی دەکا، وجا چ على سبيل التدليس بی چ على سبيل الإرسال بی، یعنی چونکە ئێمە ئەگەر قەسدی لەگەل بی کە ئەوە کەواتە ئەمە تەدلیسە، ئەوە بە مەبەست ڕاویەک حەزفەکە لە نێوان خۆی و کەسێکی تر بەبێ ئەوەی ناوی بینیتن ڕاستەوخۆ ئەو لەو شەیخە سەرەکیەکەی وەرنەگرتووە، کەسێک هەبووە لەو بەینە واسیتە بووە بەڵام ئەو حەزفی کردووە لەبەر هوکارێک، ئەمە تەدلیسە. ئەگەریش خۆ لەبەر هیچ هوکارێک نەبی ئەمە ئیرسالە، ئیرسالی خەفی پێ دەگوترێ و هەردووشی با بڵێن لە ڕووی ئەوەوە حکمەوە مەردوودە. زانایان بڵێن دوو بەشی سەرەکیە لەو بەشانەی کە ئەگە بێت و سەنەد پچڕانی تێدا بی کە زانایان ڕەدیان کردەوە ئەو حەدیسانەیان بە زەعیف دانەوە، ئەویش حەدیثی مدەلەسە و حەدیثی مرسل خەفیە. دەڵێ باشە یعنی مادەم خەلکانێک هەن حەدیث بە مرسەلی ڕیوایەتەکەن ئیرسالی خەفی یان تەدلیسەکە، کەواتە لێرە مجرد ئەوە مجرد معاصرە لەبەرەوە لە سەردەمی ئەو ژیاوە و ممکنە لقاء ڕوویدابی، ئایا ئەمە کیفایەتە؟ ئەمە کیفایەت نییە. کەواتە ئێمە ئەمە بەڵگەیە لەسەر ئەوە کەواتە پێویستیمان بە بەڵگەیە لەسەر ثبوت اللقاء یان ثبوت السماع. دەبی کەسێک بە ڕاشکاوایی بە ڕوونی قسەیەکی جێرابیتەوە گوتیبیتن فلانی کوڕی فلان فلانی بینیوە. یان حەدیسی لێ وەرگرتووە ڕاستەوخۆ ئەگەر جارێکیش بی یان چەند جارێکیش بی. دەلێ خۆ ئەگەر ئەوە بی بەڵگەت، ئەگەر ئەوە بی بەڵگەت ئێمە چۆن ڕەدی دەدەینەوە؟ دەڵێ چی؟ دەڵێ احتجت لما وصفت من العلة إلى البحث عن سماع راوي كل راوي كل خبر عن راويه فإذا أنا هجمت على سماعه منه لأدنى شيء ثبت عندي بذلك جميع ما يروى عنه بعد فإن عزب عني معرفة ذلك أوقفت الخبر ولم يكن عندي موضع حجة لإمكان الإرسال فيه. ها دەڵێ بۆیە لە حالەتی وا ئەمن ناچارم حەدیسەکانی معنعن ڕەت کەمەوە هەتا دەلیلی ثبوتی لقائم بەدەست نەکەوی. دوای دەرێت دێت ڕەدی ئەم قسەیە دەێتەوە دەڵێ فیقال له ئێمە لە وەڵامی ئەم قسەیە ئەوها دەڵێین فإن كانت العلة في تضعيفك الخبر وتركك الاحتجاج به إمكان الإرسال فيه دەڵێ خۆ ئەگەر تو بڵێی هوکارێ ئەوەی کە من ئەم حەدیسە ڕەت دەکەمەوە بە زەعیفی دادەنێم لەبەرئەوە چونکە مومکینە مورسەل بی لەبەرئەوە چونکە لقاءەکە ثابت نەبووە دەفەرمی چی لزمك أن لا تثبت إسنادا معنعنا حتى ترى فيها السماع من أوله إلى آخره دەفەرمێ ئەو کاتە واجبە لەسەرت کە تو سەنەدی معنعن بەجارەک ڕەدی بکەیەوە و قەبولی نەکەیەوە هەتا بۆ تو دەرکەویتن لە سەرەتای سەنەد هەتا کۆتایی سەنەد لەو جێیانەی کە بە عەنعەنە هاتووە هەمووی دەبی هەموو جێیەکان لیقاءەکە ثابت بی لای تو یان سەماعەکە ثابت بی ئەوجا ئەتو دەبی ئەم سەنەدە سەنەدە معنعنەکە قبول کەی. وذلك أن الحديث الوارد علينا بإسناد جا لێرە نمونە دەینتەوە مثلا دەڵێ وذلك أن الحديث الوارد علينا بإسناد هشام بن عروة عن أبيه عن عائشة فبيقين نعلم أن هشاما قد سمع من أبيه وأن أباه قد سمع من عائشة كما نعلم أن عائشة قد سمعت من النبي صلى الله عليه وسلم. دەڵێ بۆ نمونە ئەگەر ئێمە نمونەیەک بینەوە بڵێن ئەم سەنەدە ئەگەر تەماشا بکەین کە هیشامی کوڕی عوروە حەدیسەک دەگێرتەوە عن أبيه لە بابی عروە بن الزبیر دوای ئەویش لە عائشە عن عائشة عائشە عن النبي صلى الله عليه وسلم دەڵێ خۆ ئێمە دڵنیاین با با هیچ قسەیەکیش نەبی لە زانایان قسەی زانایان با بە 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 قسە دەستمان نەکەوی بەڵام ئێمە دڵنیان یەقینمان هەیە دڵنیاین کە جارێک عوروەی با بڵێن هیشامی کوڕی عوروە حەتمەن لە بابی بیستیە کوڕی بووە کاکە کوڕی بووە حەتمەن لە بابی بیستیە و بابیش کە عوروەیە تابعیە حەتمەن لە عایشەی بیستیە و عایشەش خێزانی پێغەمبەر بە صلی الله علیه و سلم حەتمەن لە پێغەمبەری بیستیە صلی الله علیه و سلم. دەڵێ فبیقین نعلم أن هشاما قد سمع من أبيه وأن أباه قد سمع من عائشة كما نعلم أن عائشة قد سمعت من النبي صلى الله عليه وسلم. وقد يجوز إذا لم يقل هشام في رواية يرويها عن أبيه سمعت أو أخبرني أن يكون بينه وبين أبيه في تلك الرواية إنسان آخر أخبره بها عن أبيه ولم يسمعها هو من أبيه ها ولم يسمعها هو من أبيه لما أحب أن يرويها مرسلا ولا يسندها إلى من سمعها منه. دەفەرمێت خۆ ئەگەر بینیمان لە ڕیوایەتێکی تر لە ڕیوایەتێکی تر هیشامی کوڕی عوروە لە کەسێکی تری وەرگرتووە ئەوجا لە بابی ئەوجا لە عائیشە ها یعنی ئەمە ئاساییە مەسەر ئەسڵەن جار وا هەیە لە یەک کاتدا لە دوو کەسی بیستیە یعنی هەر نەفسی ئەم حەدیسە دەڵێ جار وا هەیە هیشامی کوڕی عوروە ڕاستەوخۆ لە بابی وەرەگری جاریش وا هەیە لە برایەکەی وەرگرتووە لە برایەکەی کە عوسمانی ناوە لە برایەکەی وەرگرتووە ئەو لە بابی وەرگرتووە. بۆیە دەڵێ وكما يمكن ذلك في هشام عن أبيه فهو أيضا ممكن في أبيه عن عائشة. ئێ چۆن لە بەینی هیشام و لە بەینی بابی مومکینە لە ڕیوایەتێکی تر لە برای وەرگرتووە ئەوجا لە بابی ئێ مومکینە عروە بن الزبیریش ڕاستەوخۆ هەندێک حەدیس لە عائشەی وەرگرتبی و هەندێک حەدیسیش لە ڕێی کەسانی تر پێ پێ گەیشتبی، وکذلک کل اسناد لحدیث لیس فیه. ذکر سماع بعضهم من بعض، وە ئەم قسەیە بۆ هەموو سەنەدەکیش ڕاستە کاتی کە ڕاویەکان لە یەکتریان وەرگرتووە بە چی؟ بە عنعنە نەک بە سەماعی صریح. وإن كان قد عرف في الجملة أن كل واحد منهم قد سمع من صاحبه سماعا كثيرا فجائز لكل واحد منهم أن ينزل في بعض الرواية فيسمع من غيره عنه بعض أحاديثه ثم يرسله عنه أحيانا ولا يسمى من سمع منه وينشط أحيانا ولا يسمي من سمع منه وينشط أحيانا فيسمي الرجل الذي حمل عنه الحديث ويترك الإرسال. وما قلنا من هذا موجود في الحديث مستفيض من فعل ثقات المحدثين وأئمة أهل العلم، وسنذكر من رواياتهم على الجهة التي ذكرنا عددا يستدل بها على أكثر منها إن شاء الله تعالى. بۆیە دوای کۆمەڵە نمونە دێینتەوە لێرە بەڕێزان دەفەرمیت کاکە خۆ زۆر زۆر ئاساییە جار وا هەیە مەسەلەن کەسەک حەدیسەک ڕاستەوخۆ لە شەیخەکی وەرگرتووە کۆمەڵە حەدیس با بڵێن ئەمە تەڵەبەی فلانی بووە کۆمەڵە حەدیس لێی وەرگرتووە بەڵام جاریش وا هەیە هەندێک لەو حەدیسانە لە ڕێی کەسێکی ترەوە پێگەیشتووە دەڵێ بۆیە ئەو کەسە جار وا هەیە بە وردی حەدیسەکە بە ڕاست و دروستی حەدیسەکەی ڕیوایەت کردووە ناوی ئەو کەسەشی هیناوە کە لە بەینی خۆی و لە بەینی ئەو شەیخەکەی خۆیدایە بەڵام جاریش وا هەیە تەکاسلی کردووە بە پێویستی نەزانیوە یەکسەر ڕاستەخۆ لەو شەیخەی وەرگرتووە کەواتە ئەمە ئەگەر تۆ ئەوە بکەیە قیاس دەڵێ ئەمە زۆر زۆرە ئەمە لە هەموو سەنەدەکان یان لە یان کەم ئەهلی حەدیس و کەم ڕوات هەیە کە ئەمەیان ئەنجام نەدابی بۆیە بەڕێزان دوای دێت وەکو گوتمان یعنی چەند نمونەیەک دەینتەوە وەکو حەدیث وەکو بڵێن نمونەی واقعی دەڵێ فمن ذلك أن أيوب السختياني وابن المبارك ووكيعا وابن نمير وجماعة غيرهم رووا عن هشام بن عروة عن أبيه عن عائشة رضي الله عنها قالت كنت أطيب رسول الله صلى الله عليه وسلم لحله ولحرمه بأطيب ما أجد. دەفەرمێ چی؟ دەفەرمێت بزانە ئەیوب السختیان طبعا ئەوەنە هەموویان گەورە ئیمەی حەدیسن بەڕێزان یعنی مای مسلم دەیەوێت لێرە بڵێن بە بەڵگەیە بە بەڵگەی علمی زانستی بڵێت کاکە ئەمە نەریتی ئەمە ئیشی عەمەلی گەورە ئیمە حەدیسە مەسەلەن ئەیوب السختیانی ابن المبارک عبد الله مبارک وەکیع ابن نمیر یعنی ئەوان هەمووی گەورە ئیمە حەدیثن و جەماعە غەیری ئەوانەش دەڵێ حەدیسەکیان ڕیوایەت کردووە لە هیشامی کوڕ عوروە لە بابی لە عائیشە کە عائیشە فەرمووی ڕەزامەندی خوای لەسەر بی فەرمووی من پێغەمبەر درودی خوای لەسەر بی دائما بوونی خۆشم لێ دەدا لە کاتی کە لە ئیحرامدا بی و لە کاتی کە لە ئیحرامیشدا نەبی. دەفەرمی چی؟ فروى هذه الرواية بعينها الليث بن سعد وداود العطار وحميد بن الأسود ووهيب بن خالد وأبو أسامة يعني حماد بن سلمة. ها دەفەرمی بزانە نەفسی ئەم حەدیسە وەکو گوتمان کە ئەیوب السختیانی ابن المبارک وەکیع ابن نمیر کە ئەم حەدیسە ڕیوایەت کردووە لە هیشام بن عروە لە بابی لە عائیشە دەفەرمی نەفسی ئەم حەدیسە کومەڵە کەسی تر کومەڵە زانای گەورەی تر وەکو لەیث بن سعد داود العطار حمید بن الأسود وهیب بن خالد ئەبو ئوسامە حماد بن سلمە و ئەوانە نەفسی ئەم حەدیسان ڕیوایەت کردووە عن هشام قال اخبرنی عثمان بن عروە هێلە برای عن هشام اخبرنی عثمان بن عروە عن عروة عن عائشة عن النبي صلى الله عليه وسلم و ئەم حەدیسە لە صحیحینیش داهاتووە بەڕێزان لە صحیحینیش داهاتووە کەواتە بزانە بەڕێزان یعنی وەکو گوتمان یعنی ئەمە واردە دەڵێ ئەمە زانایان بە ئاسایی وەریان گرتووە یەعنی لە ڕیوایەتەک عوروەی با بڵێن هیشامی کوڕی عوروە ڕاستەوخۆ لە بابی وەرگرتووە ئەوجا لە عائیشە ئەوجا لە پێغەمبەر صلی الله علیه وسلم بەڵام بە ڕیوایاتی تر هەمووشی صحیحن وەکو گوتم ئەمە لە صحیحینیشدا لە ڕیوایاتی تر. وەریان گرتووە لە هیشامی کوڕ عوروە لە براکەی عوسمانی عوسمانی کوڕ عوروە ئەو لە بابی تێ عوروەی بن زوبەیر ئەو جا لە عائیشە. کەواتە ئەمە یعنی واردە. دیسان وروى هشام عن أبيه عن عائشة قالت كان النبي صلى الله عليه وسلم إذا اعتكف يدني إلى رأس يدني إلي رأسه فأرجله. دەفەرمی چی خاتوو عائشە دەفەرمی پێغەمبەر صلی الله علیه و سلم کاتی کە دەچوو ناو مزگەوت اعتکافی دەکرد ئێ حوجرەکەشی هەر لە ناو مزگەوت بوو یعنی پەردەیەک هەبوو کاتی کە دەهاتە ناو مزگەوت دەفەرمی پێغەمبەر صلی الله علیه و سلم کە لە کاتی اعتکاف لە ناو مزگەوت بوو سەرێ خۆی نیزیک دەکردە هینا ناو غرفە یعنی بۆ ئەوەی چونکە لە اعتکاف دەرنەچی دەڵێ من سەرم دادەهینا بە شانە سەرم دادەهینا. طبعا ئەمە علاقەمان بە مەتنەکە نییە لێرە مەوزعی شاهد سەنەدە. دەفەرمی چی؟ دەفەرمێ ئەم حەدیسە عەینا هیشام بن عروە عن ابیه عن عائشە دەفەرمێت فرواها بعینها نفسی نفسی ئەم ڕیوایەتە نفسی ئەم حەدیسە فرواها بعینها طبعا ئەم حەدیسە گوتمان طبعا ئەو دەڵێ چ دەڵێ وأنا حائض خاتو عائشە دەفەرمێ پێغەمبەر صلی الله علیه و سلم کاتی کە سەری خۆی نیزیک دەکەم سەرم دادەینا من لە ناو حجرە بووم چونکە من لە ناو ماڵ بووم من لەو کاتە لە سوڕی مانگانەدا بووم. ئەم حەدیسە تەبعا لە بخاری هاتووە لە بخاریە بەڵام دوای دەفەرمی چی ئیمام مسلم دەفەرمێت فڕواها بعینها مالك بن أنس. مالك بن أنس أمير المؤمنين في الحديث یەکێکە لە گەورە ئیمە حديث. فرواها نفس أم حديثة بعينها مالك بن أنس عن الزهري عن عروة عن عمرة عن عائشة عن النبي صلى الله عليه وسلم. وأمش لە مسلمة يعني ئەمەش صحيحة. زانە بەڕێزان ئەم ڕیوایەتە ئەمە یەکەم لە بوخاری بوو ئەم ڕیوایەتە لە مسلمە. نفسی ئەم حەدیسە ئیمامی مالک دەجێرتەوە لە زوهری زوهری لە هیشام هیشام لە جاتی لە بابی نە هیشام نە لە زوهری لە عروە دەجێرتەوە عروە لە عەمرە لە عەمرە ئەو جا لە پێغەمبەر صلی الله علیه و سلم. کەواتە یعنی ئەم حالەتانە هەن و ئاساییە یعنی حالەتی وا ئاساییە یعنی ڕووی بدە یعنی کەواتە لێرە بەڕێزان ئەو دەیەوێت بڵێ یعنی ئەگەر تو مەبەستت پێ ئەوە بی کاکە ئەمە ئەدی ئەگەر مرسل بی ئیرسال خەفی بی ئەدی ئەگەر تەدلیس کرابی یعنی لێرە ئەمە زانایان خۆ تحقیقیان کردووە ئەگەر ئیرسال کرابی ئەمە بەیانیان کردووە ئەگەر تەدلیس کرابی ئەمە بەیانیان کردووە بەڵام ئەگەر نەکرابی ئەتو نابی مەسەلەن هەموو ڕیوایاتی بەو شێوازە ئەتو بێی چ بکەی ڕەدی بکەیەوە لەبەر ئەو گومانەی کە لەوانەیە لە سەد لە 500 ڕیوایە حەدیث چەند حەدیثەک چەند سەنەدەک بەو شێوازە بن. ئەتو ئەگەر وابی یعنی یعنی لێرە ئیمامی مسلم دەیەوێت بڵێ ئەگەر ئەم ڕەئیە پەسەند بی یعنی ئێمە بڵێن معاصرە کفایەت نییە و بەلکو دەبی ثبوت اللقاء بی لقاءەکە ثابت بی ئەمە کفایەت نییە ئەگەر ئەگەر ئەم ڕەئیە پەسەند بی واللهی ئەو کاتە ئێمە بەڕاستی دەبی زۆربەی زۆری ڕیوایەتەکان زۆربەی زۆری حەدیسەکان دەبی ڕەت کەینەوە. لەبەرەوە چونکە وەکو وتم هەیە ئەو هەموو نمونانە کە دەینتەوە ئەو هەمووی لە صحیحینیش لە بخاری لە مسلم. باشە دیسان نمونەی تر دەینتەوە دەڵێ وروى الزهري زهري إمام الزهري بن شهاب الزهري یەکێکە لە گەورە ئیمە حديث. وروى الزهري وصالح بن أبي حسان عن أبي سلمة عن عائشة كان النبي صلى الله عليه وسلم يقبل وهو صائم. ئەمە طبعا إمام أحمد روايتي كردو أم روايته. دەفەرمێ زهری و صالح بن أبي حسان هەردووکیان لە أبو سلمة ڕیوایەتیان کردووە لە خاتوو عائشە. دەفەرمێت فقال يحيى بن أبي كثير. يحيى بن أبي كثير لصغار التابعين للتابعين كان. فقال يحيى بن أبي كثير في هذا الخبر في القبلة أخبرني أبو سلمة بن عبد الرحمن أن عمر ابن عبد العزيز أخبره أن عروة أخبره أن عائشة أخبرته أن النبي صلى الله عليه وسلم كان يقبلها وهو صائم. كام روايته له سنن كبرى نسائي هاتوا. كيحيى ابن أبي كثير ده فرميت أم حديثها أم حديثة. كإمام أحمد رواياتي كردوها لا إمام الزهري ولا صالح بن أبي حسان لا أبو سلمة ولا عائشة. نفس أم حديثة هاتوا يحيى بن أبي كثير لسنن كبرى نسائي كباسك ده فرميت أخبرني أبو سلمة. ها؟ بن عبد الرحمن أن عمر بن عبد العزيز أخبره أن عروة أخبرته. یعنی بزانە لە بەینی ئەبو سەلەمە و لە بەینی عائیشە لێرە چەند کەس؟ دوو کەسی تر نەک یەکیش، یعنی ئرسالەکە لێرە یەک کەس نییە کە حەزف کراوە، دوو کەسیشە. کەواتە ئەمانە واردن و ئەمانە لەوانەیە ئەسڵەن ئەمانە دوو سەنەدی جیاوازن، یان بە دوو شێواز ئەمە ڕیوایەت کراوە، بە دوو تەریق هاتووە، نەقل بووە، گوازرایتەوە. یعنی ناکرێتن مەسەلەن ئەتوو هەر سەنەدەکی معنعن والله لەبەرەوە چونکە هیچ قسەیەک نییە لە زانایان کە باسی ثبوتی لقائی بینی ئەم دوو کەسە بکە، کەواتە من چییە؟ وەڵا من ئەو ڕیوایەتە دەبی بە منقطعی حساب کەم. ئێ خۆ ئەگەر وابی وەکو گوتم ئەسڵەن ئەمانە طرقی جیاوازن، خۆ لێرە ئەوانە لێرە دەبی ئەوانە هەمووی ڕەت بکرێنەوە. ئێ ئەمەش کەس وای نەگوتووە لە زانایان. دیسان نمونەیەکی تر دەینیت وروى ابن عيينة وغيره. ابن عيينة سفيان بن عيينة یەکەکە لە گەورە ئیمەی حەدیث عن عمرو بن دينار عن جابر قال أطعمنا رسول الله صلى الله عليه وسلم لحوم الخيل ونهانا عن لحوم الحمر. طبعا ئەم ڕیوایەتە ئیمامی ترمذی ڕیوایەتی کردووە بەو ڕیوایەتە کە سفیان بن عیینە و غەیری ئەویش کە ڕیوایەتیان کردووە لە چێ؟ طبعا هەمووی معنعنە ئاگادار بە. لە عمرو بن دینار، عمرو بن دینار عن جابر، جابر بن عبد الله صحابیە، قال أطعمنا رسول الله صلى الله عليه وسلم، پێغەمبەر خوا خواردنی بۆ ئێمەی هینا، یعنی خواردنی گوشتی هەسب، بەڵام قەدەغەی لێکردین گوشتی گوێ درێژ. ئەمە ئیمامی ترمذی ڕیوایەتەکە بەو سەنەدە. دوای دەفەرمێت فرواه حماد بن زید، حماد بن زید یەکێکە لە گەورە ئیمی حەدیث، عن عمرو، عن عمرو يعني نفس عمرو بن دينار، بلام عن محمد بن علي عن جابر عن النبي صلى الله عليه وسلم، نفس حديثة نفس سندة حديث جابرة. ئەمە لە سنن كبرى نسائي هاتووە، لە سنن كبرى ئەوی تر لە سنن ترمذي هاتبوو. نفس ئەم حەدیثە کە بە ڕیوایەتی سفیانی کوڕی عویەینە هاتووە لە عەمرو بن دینار ڕاستەوخۆ لە جابر بن عەبدیللهی سەحابی، لە سنن کوبرای نسائی هاتووە کە حەمادی کوڕی زەید ڕیوایەتەکە لە هەمان کەس عەمرو بن دینار، بەڵام ڕاستەوخۆ نەک ڕاستەوخۆ لە جابر، بەڵکو ئەم جارە لە محەممەد بن عەلی، ئەو جا لە چێ؟ لە جابر. ئەی کەواتە ئەمانە دوو طرقن، دوو ڕیوایاتن. ئەمە لە جارێک ڕاستەوخۆ عەمر بن دینار لە جابری وەرگرتووە، جارێکی تر لە محەممەدی کوڕی عەلی وەرگرتووە. و زانایان ئەمانە بەڕێزان زۆر زۆر گرنگیان پێداوە، زۆر بەوردی دیراسە کراوە. بابەتی ئیرسال یەکێکە لەو بابەتانەی کە زۆر قسە لەسەر کراوە، کتابی گەورە لەسەر دانراوە. تەنانەت یعنی مەراسیلی ئبن ئەبی حاتم، مەراسیلی ئەبو داود، یعنی زانایان زۆر دیراسەیان کردووە، زۆر بە وردی تدقیق کراوە، تحقیق کراوە، بەحس کراوە، لێکۆڵینەوە کراوە لەسەر هەموو سەنەدەکان. کەواتە لێرە ئەگەر ئیرسال هەبی حتمما زانایان لەسەریان تێپەڕ نەبووە، بەیانیان کردووە. بۆیە لێرە ئیمامی مسلم دێت دەڵێت خۆ ئەگەر تو بەڵگەت ئەوە بی وەڵا لەبەر ئەوە چونکە لە ترسێ ئیرسال و چێ دەڵێ ئەمە مرسل نییە و چێ دەڵێ ئەمە تەدلیس نییە و ئێ کاکە خۆ ئەسڵەن زانایان یەکێک یەک لەو مەرجانە وەکو ئاماژەمان پێکرد، یەک لەو مەرجانەی کە داناوە لە بۆ حەدیثی معنعن کە دەبی ئەو مەرجەی تێدا بێ ئەو جا ئێمە دەڵێن متصلە، کە دەڵێ ئەن لا يكون المعنعن مدلسا، أن لا يكون المعنعن مدلسا، کە دەبی ئەو کەسەی کە حەدیث ڕیوایەتەکە لە کەسێکی تر بە عەنعەنە دەبی ئەو مدلس نەبی، دەبی تەدلیسی نەکردبی، چونکە ئەگەر تەدلیسی کردبی وەکو زانایان دەفەرموون دەبی بە صیغەی سەماعی صەریح حەدیسی لێ وەرەگیرێ. یعنی بۆ نمونە یەکەک با بڵێن تەدلیسی لێ کەشف بووە، با گریمانە بڵێن 100 حەدیسی هەیە، 100 حەدیسی هەیە، تەدلیسی سێ حەدیسی تەدلیس کردووە، سێ حەدیسی تەدلیس کردووە. خۆ کۆی گشتی زانایان یعنی زانایان کودەنگیان لەسەر ئەوە هەیە کە ئەم سێ حەدیسە مەردوودە، ڕەت دەکرێتەوە، زەعیفە. حساب ناکرێ لەبەرەوە چونکە تەدلیسی تێدا کراوە. بەڵێ خودی تەدلیس نابیتە قەدح لە ڕاوی، ئەمە ڕەئی جمهوری زانایانە. ڕاویەکە هەر بە سیقەیی دەمیتەوە، بە متمانە کراوی دەمیتەوە، اللهم الا ئەگەر تەدلیسی زۆر بوو. بوو چونکە تەدلیس ئەسڵەن نەوعە فێلەکە، غەشەکە لە حەدیس، داپۆشینی عەیبەکە لە سەنەد، ئەگەرچی زاهیری سەنەدەکە وانیە. کەواتە ئەو یعنی قەسدی لەگەلە، مەبەستێکی خرابی لە پشتە. ئێ ئەگەر زۆر بوو یعنی ئەگەر خەتەئی بەبێ قەسد ڕاوی پێ زەعیفە بی چ جا لەوەی کە قەسدیشی لەگەل بی حەتمەن پێ زەعیفە بی. بەڵام وەکو گوتم ڕاویەک 100 حەدیسی هەیە سێ حەدیسی تەدلیس کردووە بەو سێ حەدیسە و بە تایبەتی هوکاری تەدلیسەکە جار وا هەیە زیاتر دەرەکەوی ئایا پێ زەعیفە بی یان نا. کەواتە ئەو هەر بە ثیقە دەمیتەوە. بەڵام ئایا مەعناوەی ئەوە 97 حەدیسەکەی تری کە تەدلیسی تێدا نەکردووە هەمووی مەقبولە؟ ئا نەخێر. لێرە زانایان یعنی خۆ لێرە لەوانەیە یەکێک بڵێ باشە مادەم هەر بە ثیقە مایتەوە ئێ کەواتە تەنیا ئەو سێ حەدیسەی کە تەدلیسی کردووە تێدا ئەوە ئەو سێ حەدیسە ڕەت دەکرێتەوە، کەواتە 97 حەدیسەکەی تر ئێمە دەبی قبول کەین، دەبی وەری بگرین، دەبی پەسەندی بکەین، لەبەرەوە کابرا هەر ثیقەیە. نا وایان نەفەرمووە، فەرمووانە ئێمە دێین تەماشە دەکەین لەو 97 حەدیثە. بۆیە لێرە زانایان فەرمووانە حکم ڕیوایەت المدلس نەک حکم الحدیث المدلس، چونکە ئەگەر گوتمان حکم الحدیث المدلس ئەمە اتفاقی زانایانی لەسەرە کە ئەم حەدیسانە ضعیفن، گوتمان ئەم سێ حەدیسە کە ثابت بووە کە تەدلیسی تێدا کراوە ئەم حەدیسانە ضعیفن، بەڵام حکم ڕیوایەت المدلس ئەو ڕیوایەتانەی کە تەدلیسی تێدا نەکراوە یعنی ئاشکرا نەبووە کەشف نەبووە کە تەدلیسی تێدا کراوە. بۆیە لێرە زانایان فەرموویان ئەگەر بێت و بە صیغەی سەماع صریح ڕیوایەتی کردبی سمعت حدثنی اخبرنی انبانی ئەمە صحیحە. بۆ نمونە لەو 97 ئەگەر گریمانە گوتمان 50 حەدیث بە صیغەی سەماع صریح، مادەم خۆی ثیقەیە کە دەڵێ سمعت ثیقە درو ناکە، کەواتە ئەمە سەماع صریح، کەواتە هیچ کەس لەو بەینە وجودی نییە. بەڵام لە 47 حەدیثەکەی تر ئەگەر بڵێ عن فلان، ئەها لێرە حەدیثی ئەم معنعنە مردودە، بەڵێ ئەها ئەم عنعنەیە منقطعە. زانایان قاعدەیەکیان داناوە عنعنة المدلس انقطاع، عنعنەی مدلس انقطاع. بەڵام ئەدی ئەگەر یەکەک تەدلیسی نەبی، هیچ تەدلیسی نەکردووە لە ژیانی خۆی یەک حەدیسیش، ئەها ئەو کاتە عنعنەی ئەو جیاوازە، عنعنەی ئەو يحمل على الاتصال وەکو گوتمان بە مەرجە کە أن يكون أن يمكن لقاء المعنعن عمن عنعن عنه. دەفەرمێت کە ممکن بی لقائی هەردووکیان ممکن بی نەک ثابت بی ممکن بی. بەڵێ ئیمامی بخاری ابن المدینی تەنیا لە بۆ صحیحەکەی خۆی لە بۆ زیادەت تەقوا بۆ ئەوەی مەرجەکی ئیزافی، بەڵام بۆچوونیان وانە بووە کە ئەگەر بێت و ئللا دەبی ثابت بی نەخۆ حەدیث صحیح نییە. نە ئەم مەرجەکی زیادەی هەبووە لە صحیحەکەی خۆی. بەڵام جمهور زانایان وەکو گوتمان وەکو ئیمامی مسلم دەفەرمێت ئەسڵەن هیچ زانایەکی معتەبەر نییە کە ئەم قسەی کردبی، کەواتە قسەیەکی مخترعە محدثە با بڵێن داهێنانەکە وانییە. بۆیە لێرە دەفەرمێت وهذا النحو في الروايات كثير يكثر تعداده وفيما ذكرنا منها كفاية لذوي الفهم. دەفەرمێت و ئەم نمونانە زۆر زۆرن ئەمە ناتوانین هەمووی لێرە باس کەین هەرجێ نابیتەوە، ئەمەی کە باسمان کرد چەند نمونەیەک ئەمە کیفایەتە بۆ ئەوەی ئەو کەسە ئەگە بێوێت تێبگەیتن ئەوەی کە لێی تێبگەین مەفروزەوە ئەم چەند نمونەیە کیفایەت بن بۆ ئەوەی بزانی کە لە ترسی ئیرسال نابیت ئێمە حەدیث معنعن با بڵێن ڕەت کەینەوە و بڵێن لەبەر ئەوە چونکە ئەمە محتەمەلە دوای مرسل بی و مەرجی ثبوت لقاء دابنین. یعنی ئەم بەڵگەیە بەڵگەیەکی ضعیفە و بۆیش ڕەدی دەدەتەوە. ئێمە کاتمان تەواو بۆ ئینشاءاللە هەوڵەدەین بە پشتیوانی خوای گەورە لە یەک دوو دەرسێ داهاتوو ئینشاءاللە ئەو بابەتە بڵێن کوتا بابەتە و لەبەرەوە ئیمام مسلم وەکو گوتم زۆر بە تەفسیلی و بە قوڵی چوویتە ناوی و بە دوور و درێژی و نمونەی هینایتەوە، بۆیە ئێمەش هەر ویستمان زیاتر لەسەری ڕاوەستین و قسەی لەسەر بکەین. ئینشاءاللە لە بەرنامەی داهاتوو یان ئەو پەڕی دوو بەرنامەی تر کۆتایی بە شەرحکردنی کۆی گشتی بڵێن مقدمەی صحیح مسلم دەهینین إن شاء الله تعالى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.